ڕژەیەکە بۆ خزمەتکردنی ناوبژیوانانی شاری هەولێر کە بۆ ئەرشیڤکردنی چالاکیەکان ئەوە ناساندنیان و کۆکردنەوەی لە کتێبێکا و کتێبێکە دەبتە کتێبێکی مێژووی. پرۆژەکەش تەنیا بۆ ناوبژیوانانی یاری تۆپێنیە بەڵکو بۆ سەرجەم ناوبژیوانانەکە لە ئەوانەی سەدەی ڕابردوو یاخودا ڕەنگە هەندێکیان لە ژیانیش نمابن دەبێمە متم بابن لەگەڵ خانەوادەکانیان یاخود لە هاوڕەکانیان سیڤی ژیانیان وەگرم. پرۆژەکەش لە پازدەی دەستی پێکردووە کە چەند ڕۆژێکە تا یەکی یازدە من سیڤیەکان کۆ دەکەمەوە. لێرەوەشە داوا لە ناوبژیوانان دەکەم کە سیڤیەکانی خۆیان بنێرن کە من لە ڕێگەی ئەکاونتی فەیسبووکی ئومێد ئیبراهیم هەروە لە ڕێگەی ئیمێڵی ئومێد ئیبراهیم یاهو دۆت کۆم هەروە ژمارەی مۆبایل و ڤایبەری 0750 334 024 24 داوا دەکارم لێیان کە سیڤیەکانی خۆیان بنێرن کە بۆ ئەوەی بتوانن لەو کتێبە مێژوویە وێنە و هەروە چالاکیەکانی خۆیان بوونی هەبێت.